کەواتە ئێستا ئێمە سێ قۆناغمان هەیە، ئەبێ ئاگامان لێ بێ. لە هەر یەکێ لەو سێ قۆناغە بەڕێزان کێشە هەبێ لە لای ئێمە، کێشە ئەکەوێتە زاکیرە و memory ەکەمانەوە. وتمان یەکەم جار وەرگرتنە. خوا نەخواستە ئێستا هەندێ مناڵ هەیە گوێی گرانە. لە ناو پۆلا گوێی مەسەلەن ئەو مادەیەکی زەردباو هەیە هەموومان ئەزانین ها جاری وا گوێمان پاکەینەوە، هەندێ مناڵ گەر پێی نەزانین بۆیە بێ دایک و باوک زوو زوو سەیری گوێی مناڵەکەی کا. ئەگەر ئەو مادە زەرد باوە ڕەق بووبوو لە ناو گوێیا کونی گوێی گرتبوو مەعلوماتەکان ئەم سەوتەی مامۆستا ناگاتە مناڵەکە زۆر جار مناڵ هیچ تێناگا فەقیرە ڕاسبە بێ دەرناچێ سەعی ئەکا شتی بۆ باسەکەی بۆ لەبەرئەوەی ئەم کونی گوێی گیراوە کەواتە ئەم حاسەی ئەم هەستەوەرە بێ گوێی ئەم مناڵە تەواو بێ ئەو مناڵانەی کە خاوەن پێداویستی تایبەتن ئەو مناڵانەی کە گوێیان گرانە ئەبێ سەماعەیان بۆ بکرێ. باشە ئەمە گۆمان لێی بوو. ئەگەر ئەو وێنانەی کە وەریەگرین سوورەکان، کتێبێک ئەخوێنیتەوە ئەگەر خەتەکانی جوان نەنووسرابێ یا شاشەی تەلەفیزۆن کە سەیریەکەی ئەگەر ڕەسمەکان وازح نەبێ ئەو کاتە ئەوەش خەلەل ئەکەوێتە مەعلومات وەرگرتنەکەوە ئەوەی کە ئیلاقەی بە بینینەوە هەیە. ئینجا قۆناغی دووەم وتمان ئەبێ بیپارێزین لە مێشکمانا. ئینجا ئەوەش کۆمەڵێ شتمان هەیە چۆن مەعلومات دەپارێزین. یەکەم شت بەڕێزان بە ئاگاییە، ئاگاتان لەوە بێ. ئێستا ئێوە بەڕێزتان لێرە دانیشتوون ئەگەر یەکیکیان داڵغە لێبا و فکری بڕوا هیچ لە من تێناگا لەو کاتەیا لەوانەیە بڵێ ئەی چی داڵغە لێبەین. بەڕێزان ئێمە دوو ژینگەی دەروونیمان هەیە ژینگەیەکیان ئەم ژوورەیە ئەم هۆڵەیە ئێوەی بەڕێزن ئەو کامێرایە ئەم سەقفەیە ئەم گڵۆپانەیە ئەم سورەیایە نازانم ئیتر ئەمان هەیە. ژینگەی کە موهیمە بۆ زاکیرە و بۆ memory ئێمە و بۆ مناڵەکانمان ژینگەی دەروونیەکەیە. ئێستا لەوانەیە ئەم خوشکە بەڕێزە لێرە لەسەر کورسیەکە دانیشتووە، ئەم خاتوونە دانیشتووە، ئەم کاکەیە دانیشتووە، بەڵام بەس بە جیسم لای منە، فکری ڕۆشتووە و داڵغەی لێیاوە، لەوانەیە ئێستا لە ئەزمڕ پیاسە ئەکا، لەوانەیە لە پارکی ئازادی پیاسە ئەکا، یا لەوانەیە ئێستا لە لۆفەکانی ئەزمڕ بێ، یا لەوانەیە بڕوا بۆ هەولێر لە ڕێگا بێ، ئەو کاتیش لە من تێناگات. ناتوانی مەعلوماتەکان خەزن کەی بۆ؟ لەبەرئەوەی تۆ بەس بە جیسم بە جەستە لای منی بە فکر لای من نی. بۆیە زۆر جار لە هەندێک کۆڕ و کۆبوونەوەیە تۆ هەستەکەی ئەڵێ وەڵاهی من داشنیشتم بەڵام زۆری لێی تێنەگەیشتم ئیحتیمالە داڵغەو لێیا بێ. تەبەن زۆر هۆکار هەیە داڵغەمان لێیە. ئێستا گەر یەکێ لێوە بەڕێزتان برسی بێ یا مناڵەکانمان ئەنێرین بۆ قوتابخانە و خوێندنگا ئەگەر برسی بێ بۆیە ئەڵێین بەیانیان نان ئەبێ هەموومان وەکو دایک و باوک وەکو کەسوکار ئاگامان لێ بێ نانی بەیانی بەین بە مناڵەکانمان ئەگەر ناخوا بێت لەفەیە شتێکی بۆ پێچینەوە چونکە چووە ناو پۆلەوە داڵغەی لێیا و فکری ڕۆی و خەیاڵی ڕۆی برسێتیەکە یەکێکە لە سەبەبەکان چونکە بەڕێزان برسێتی پێی ئەڵێن پێداویستی فسیۆلۆجی. ئێمە مێشکمان بە خواردن ئیش ئەکات، ئێ ئەگەر خواردنی پێویستی پێ نەبێ، بەیانی نانی نەخواردبێ، سەعات دەی شەویش، نۆی شەویش نانی خواردبێ، هەتا حەوتی بەیانی نزیکەی دە سەعاتەکە خواردن لە لەشیا نەماوە، شەکر لە لەشیا نەماوە. بۆیە ئیتر کە شەکریش نەما، هەم زەختیشی دائەبەزێ، هەم ئەبێتە هۆی ئەوەی تەرکیزیشی نەمێنێ، تەرکیز و بە ئاگایی نەمێنێ. بۆیە کە ئەچن بۆ کۆڕ و کۆبوونەوە، یا لە وەزیفە، لە دەوامتانا، یەکێک لە هۆکارەکان برسێتییە. یەکتر تینوێتیە، یەکتر نەخۆشیە، خوا نەخواستە گەر یەکێکمان نەخۆش بین ئیتر ئەو نەخۆشیە وامان لێکا تەرکیزمان کەم بێتەوە، یاخود نەخەوتن. بەڕێزان بەداخەوە ئێمە کوڕ و کچەکانمان مناڵەکانمان زۆربەیان وەکو پێویست ناخەون، بۆیە گەر بێت و بەلایەنی کەم نابێ لە 6 سەعات کەمتر بێ، ئێمەی گەورە نابێ لە 6 کەمتر بێ، مناڵەکان ئەبێ 7 و 8 بێ. بۆیە ئەبێ ئاگاتان لێ بێ هەم خۆشتان هەم خوشک و براکانیشتان هەم مناڵەکانیشمان پێیان بڵێن بەلایەنی کەمەوە 7 سەعات بخەوێ بەلایەنی کەمەوە چونکە گەر تێرخەو نەبێ بەیانی چێتە ناو پۆل و دا فکری ئەڕوا یانی باوێشکە تەرکیزی نامێنێ بە ئاگایی نامێنێ چاو لێ بەڕێزان هۆکارەکان چین؟ یاخود ئەگەر ئێستا تۆ لەم بەرنامەیای ئەگەر حەزت لە بەرنامەکە نەبێ یەکێکە لە هۆکارەکان مەعلوماتەکان ناچێتە ناو memory ماوە درێژەوە ڕەغبەت حەز و ئارەزوو. ئەها جاری وا لەگەڵ هاوڕێکانتا دائەنیشی لە شوێنێکا لە کۆڕ و کۆبوونەوەی جاری وا دە سەعاتە ڕوا هەر لە خۆتەوە ئەڵێ بابە دوانزەی شەوە با بڕۆی کوێ ڕا تەواو بوو لە کاتی خۆشیە لە کاتێکا تۆ حەزت لەو شتە بێ ڕەغبەتت لێ بێ کاتە فڕێ زۆر سەریعە بێ بەڵام لە کاتێکا خوا نەخواستە لە تەعزێیەکای لە محازەرەیەکی موملای لە کۆبوونەوەیەکای حەزت لێی نییە لە شوێنێکای بە زۆر بردوویانی بڕوا ببێ دەقەیەک بە سەعاتێ ناڕوا.